یاری چەند سەرقاڵی کردووم، چەند کاتی من وەکو گەنجێ بەفیڕۆ ئەیەم. جاران ئەم ڤیدۆ یاریانە لە کۆڵانەکاندا هەبوو و کەم بوو، بەڵام ئێستا لە ناو زۆربەی موبایلەکانماندا هەیە. جا ئەپرسم ئایا ئەمە نەخۆشییە یان حاڵەتێکی ئاساییە و گەنج بە تایبەتی و مرۆڤ بە گشتی خۆی تیابینێتەوە؟ ئەم بەرنامەیە من بە تەنیا دەبم و دیمەنی هاوکار و هاوڕێم لەگەڵم نابێت. لەگەڵ کۆمەڵێک گەنج گفتوگۆکەین لەسەر گەنج و ڤیدۆیاری. با بزانین میوانەکانمان کێن. مێوانن ڤێ جارێ یێن بەرنامەیا گەنجانە. محەمەد سابیر گومەشینی لە ساڵا 1978 ان لە هەولێر ژدایک بویە. خودانێ باوەڕنامەیا بەکلۆریۆسە لە کۆمەڵناسیێ. محەمەد چالاکڤانێ مەدەنییە و توێژەرێ کۆمەڵایەتییە. ژیر زیاد لە ساڵا 1995 ان لە هەولێرێ ژدایک بویە. دەرچوویەی شەشی ئامادەییە، ژیر ڕۆژنامەڤانە. زانا خالد لە ساڵا 1982 ان لە هەولێرێ ژدایک بویە، خودانێ باوەڕنامەیا ماستەرە لە پەیوەندیێن دەرڤە. زانا رێڤەبەرێ کەناڵە The Game ە لە یوتیوبێ. بەخێر بێن دیار ئازێتان کێشا ڕوونە تەوەرەکەمان ئەمڕۆ لەسەر چییە بەس پێشەوەی بچینە ناو گفتوگۆکان ئێمە چەند پرسیارێکمان لە کۆمەڵێک گەنج کردووە پرسیارەکەمان ئەوە بە بزانین لە ناو مۆبایلەکەیان یاخود لە ماڵەوە چەند جۆر یاریان هەیە بینەری دەبین و دواتر ئەگەڕێین. لە مۆبایلەکەتا چەند یاری و دابەزاندن؟ وەڵا یەک یاری. کام جۆرێ؟ پەبجی. باش واتە چێتە چوارچێوەی ئەکشن و ئەوانەوە؟ بەڵێ. تۆ چەند یاری ڤیدیۆی دابەزاند؟ وەڵا بەخۆم دوو یاریم دابەزاندیە تەنها یەکێکیان بەکاردێنیم ئەویش یارێکی ئەلیکترۆنیە ئەگەر مەقسەدیشت پەبجی ئەو شتانەیە ئەو یاری پێ ناکەمەوە. ئایا لە مۆبایلەکەتا هیچ یاریەکی ڤیدیۆیی دابەزانوە یاخود لە ماڵەوە هیچ ئامێرێکی ئەلیکترۆنی هەیە بۆ یاریکردن؟ بەڵێ هەمە پەبجی هەیە. مۆبایلەکە و چەند یاری و دابەزاندوە؟ وەڵای گەمەم دانەبەزاندوە. ڤیدۆکەمان بینی و گەنجانمان بینی ئەڵێن چی ئەمەوێ کە ئەو مۆبایلانم بینی شتێ بە خیاڵمە هەڵ ئەمێ بپرسم کاکە ژیر چەند یاری لەناو مۆبایلەکەتایە؟ وەڵاهی بە حوکمی ئەوەی لە بواری game یش دەکەم ڕۆژنامەنووسێکی game م زیاتر باوەڕ ناکەم یەک دو سێ چوار باش باش زیاتر لە 20 یاری تێدا باش کاک محەممەد تۆ زۆر غەریبە مۆبایلەکەم بۆ بۆ خۆ ژیر تیایەتی وەڵێ 20 دانەی تیایە وەڵا ئیشەکەی وایە بەڵام مۆبایلەکەی من لەوانەیە بە حکومی ئیشەکەم هەر بابەتی تیابی کاکە زانە تۆ وەڵای من لەوانەیە یەک دوانێک تر هەبێت. بەس گەلەوەی خۆش یعنی نەکەنە مۆبایلەکەن یا ناشی کەم. زۆر باشە دیارە لە کۆمەڵێک لەو گەنجانەمان پرسی چ جۆرە یاریەک هەڵبژێرن کاکە ژیر لە تۆ دەست پێکەم گەنجی ئێمە خولیای کامیاریانان بە تایبەتی لەم سەردەمی ئێستاە کە بە ڕێژەیەکی زۆر زۆر تەشەنەی کردوتە ناو گەنجانمان وەکو خوێکی لێ هاتووە. سەرەتا پێشەوەی باسی ئەوەی بکەم گەنجی ئێمە چیەکەن مێژووی کورتی یاری باسەکەین باش یاری خۆی لە ساڵی هەفتاکان دەستی پێکرد لە جیهان بە شێوەیەکی ڕەشسپی بوو بەڵام لە نەوەتەکان ئیشەکە کرا بزنس بزنسەکە چۆن بوو ئیدی کە سۆنی کۆمپانیای سۆنی کە پلێستەشن یەکی بڵاو کردەوە لە جیهان بە کوردستانیشەوە خەڵکەکی زۆر دەستی پێکرد بە یاریکردن نەوەتەکان خەڵکەکی زۆر لە کوردستان یاری دەکرد بە تایبەتیش تۆپ تۆپی پێی دەکرد فیفا و ئیدی PES بوو خەڵک زۆر یاری دەکرد هۆکارەکەی چ بوو لەبەرەوەی کوردستانیان واتە ئەو خەڵکێک کە لە کوردستان دەژین ڕەنگدانەوەی تۆپیان هەبوو خۆیان حەزیان لە تۆپ پێ و بە تایبەتی مۆندیالی 98 تۆزەکم لەبیرە خەڵکەکی زۆر یاریەکەی دەکرد لە بازار دایان کرد لە ماڵەوە دایان کرد باش ئەو لە 2000 پرۆسەکە گۆڕا گۆڕا باش لە پاش 2002 2003 کە پلەیستەیشن 2 هات ئیدی کۆمەڵێک یاری دیکە هات بۆ نمونە یاری تەقەکەر هات یاری پەزڵ هات واتە مەتەڵ یاری چیڕۆکی زیاتر هات تۆپانە تۆزێک لاواز بووە هەرچەندە لە کوردستان تۆپانە ئێستاش ینی خەڵکەکی زۆر دەیکا. بەڵام بە گشتی خەڵک ئێستا زیاتر یاری چیڕۆکی دەکات. باشە با من لێرە ڕاتگرم کاک محەممەد ژیر وتی لەبەرەی کە خەڵک پێشتر تۆپانەی زۆر ئەکرد یاری تۆپانەی ئەکرد بە عنی یاری ئەلیکترۆنیەکان بەڵام ئێستا بە گوێرەی ڕێژەیەک یاری ئەکشنیەکان زۆر بوو ئایا بەڕاستی لە ئێمە توندوتیژی ئەو نە زۆرەکە و یاریانە بەکاربێنرێ؟ بەدڵنیاییەوە یانی ئەوەی کاک ئەژی باسی کرد دیارە ئێمە دەزانین لە جیهان ئەمە هەموو مەوجەیە یعنی پێی دەڵێن شەپۆلە یعنی ئەو کاتێ ئەو باسی دەکا و مێژووی کە باسی کرد ئەو کاتە سەردەمی تۆپانێ باو بوو ئەو یاریانی دیکەی کە ئێستا یعنی ئێستا سەردەمی شەڕ باوە بەڵێ یعنی ئەمە ئەمە بۆ ئەو کاتە بە تایبەتی هەرێمی کوردستان لە بواری تەکنەلۆژیا درەنگتر دوای وڵاتانی دیکە داخلی ئەم پرۆسەیە بوو ڕەنگە دوای یعنی ئەو یاریانە بە شێوازی زۆر پێشکەوتووتر لە وڵاتان بوو دواتر دەگەیشتەرم ئەوەی کاویش باسی دەکا یعنی ئەگەر باسی نۆهەدەکان تا ساڵی 2000 بکەین من پێم وایە ڕێژەی بەکارهێنەرانی ئەم یاریانە لە هەرێمی کوردستان خەڵکی کوردستان ئەوەندە کەم بووە کە تەنها لە شوێنە دیاریکراوەکان لە گازینۆکان لە کافتریاکان زیاتر دەبیندرا بەقەدەوەی کەمتر لە ماڵەکان بوو بەڵام ئێستا ئەوەی کە ئەویش باسی کرد ئەم یاریانە ئەکشنەکان بە تایبەتیەوەی کە ئێستا زۆر باوە ئەم یاریانە ئەمە خۆی ڕەنگدانەوەی ئەم پێشکەوتنەیە کە لە بواری تەکنەلۆژیە یاری لە بواری game هاتوتە پێش و ئەوانەی کە داهێنەری بیر و بیر و فکرەی بەرنامەی game یشن خۆیان دەزانن چ باوە خۆیان دەزانن یعنی ئەمانە هەمیشە لێکچوونێک یا هاوسەنگییەک لە نێوان هەموو ئەو کۆمپانیایانەی کە بەرهەمهێنەری کاری game ن یعنی لێکچوونێک و هەماهەنگیەکەیە لەگەڵ هەموو ئەو فیلمانەی لە هۆڵیۆد بەرهەم دێنرێت. باشە بەس کاک زانا ئەژلێن ئەمانە زیاتر بزنسین بەکارێنرێ بە پشتبەستن بە قسەکەی ئەوە بۆی کە بزانێ خەڵک یان گەنج چی ئەوێ شتێکی وا بۆ دانێ بۆی کە زۆرترین بەکارهێنەری لەو خاڵیاندا لەگەڵیمە کاک محەممەد ڕاست دەکا و ئەو برادەرەش ڕاست دەکا بمبورەنە کاک ژیر بەڵام من دەبێت لە کاک ژیر step ەکتر هەیە مەرحەلەیەکتر هەیە باسی نەکرد مەرحەلەی خۆی ڕاستە ڕەنگدانەوەی هەر generation ێک هەر جیلێکی gaming کە هاتەوە ڕەنگدانەوەی ئەو کاتەی هەبوو ئێستا نا بە تەنیا story نییە ئێستا بە عکسەوە کۆمپانیاکان دانەوێت لە story ش بپەڕنەوە بڕۆن بۆ multiplayer و پێدرن battle royale یعنی ئەوەی کە ئێستا وەکو یاری PUBG و Fortnite وانە یانیش multiplayer کە Call of Duty کەسانی پێکەوە ئەوانەی کە ئەوە ئەوە ڕەنگدانەوەی چ بوو کاتە کە ئینتەرنێت و هاتە کایەوە و خەڵک فێرە چات بوو لە chat emoji و شتی وا و نازانم چی چات تەنها چاتی ڕەش و سپی نەما بۆ شتێکی ملەوەن لە شتی ملەوەنیش بەرە بەرە حەزیان کرد یانی زیاتر بیکەنە ئاکشن وای لات وای لات بۆ یاری یاری کردن ئێستا لەگەڵ یەک جا لە ڕێگەی یاری کردنەوە لە ڕێگەی مەسەلەن ئەو یاریەوە سەد کەس لەو map ە هەم بەیەکەوە قسە دەکەن هەم بەیەکەوە شەڕ دەکەن یعنی ئێستا وەکو باسی کرد وەکو ڕاضە وەرزش چۆن بڵێ تو لە باتی ئەوەی لەگەر برادەرەکانت بڕۆیە دەرەوە بین لێرە لە شوێنێکی وادانیشین ئەلەوێ قسەکەین بەڵام قسەکەشمان لە کاتی قسە ئاکشن دەکەین باش یعنی بەو شێوازە ینی وای لێاتە هەر کەسێک لە ماڵی خۆی قسەش دەکا و social life ی خۆی دەکا بەڵام ئاکشن دەکا لەگەڵ بەڵام ئەوەش شایەدیەکە. لایەنی باش و خراپی هەیە وەکو باش. دوایە دێینە سەر. باش کاکە ژیر وتت زیاتر لە 20 یاریم لایە بەڵێ. ئایا ئەو یاریانە هاوڕێکی باشی تۆن لە ژیانتا؟ وەکو هاوڕێ سەیرکە یاری بەشەکە لە hobby لەو شتێک کە حەزت لێیە فیلم بێ مسەسەلە بێ ئەو شتان حەز لە چوونە دەرەوە بێ بینینی برادەرێک بێ هەر شتێک کە حەزت لێ بێ لە وەختی فەراغت بیکەی یاریش یەکە لەو شتانە ناتوانانی بڵێ شتێکی باشە یان خراپە لەو کەسەکە دەگەڕێتەوە لەوانەیە من زۆر وەختی ژیانم هەبی لە کاتی ڕۆژانەی خۆم پێویستم بە فەراغەکە بی ئیسراحەت بکەم مەسەن ئەو ئیسراحەتەی خۆم لەو یاریە وەری دەگرم نەفەری دیکە هەیە لە تەمشاکردنی مسەسەلەکی وەری دەگری هیوا هەیە حەزی لە چوونە دەرەوە کە وەری دەگری ئەم لە ناو مۆبایلەکەم هەمە و لە ماڵێش بە PlayStation و کۆمپیوتەر شتیش هەمە لە مۆبایلەکەم هەر کاتێک کە فەراغێکم هەبی سەعاتێک دوو سەعات لە کاتی ئیشم بی لە کاتی چوونەکم مێوانێک بی هەر شوێنێک بی حەز دەکەم ئەو سەعاتە هەم یاریەکە دەکەم و هەندێک برادری خۆشم بەسە دەکەم لە ئۆنلاین قسان لەگە دەکەم زان وەزیان چۆنە و پێکەوە ژیاری دەکەین دوای ئەچینە سەر مەوزوعی فەراغ و کات کاک محەممەد بەڕاستی یاری ئەلکترۆنیەکان هاوڕێکی باشی گەنجان و مناڵانن با ئێمە زیاتر باسی گەنج بکەین یعنی بەڕاستی ئەوەی کە دەبینی هەر بابەتەکە لە بەرەوەی گەنجان بەکاری دێنن زیاتر یعنی ڕەنگە گەر ئەگەر پۆڵینەکە لە ڕووی کۆمەڵناسیەوە بیکە مەبەستم ویستم تەواوی گەورەشە گەورەشە ویستم تەواوی بکەم ویستم بڵێم ئەگەر دابەشکاریەکە لە ڕوانگە کۆمەڵایەتیەکەوە بکەم لە ڕووی تەمەنەوە بکەم یعنی من پێم وایە ئێستا یعنی بە گوێرەی ئەو بەدواداچوونی خۆم کردوومە منداڵی تا دو ساڵ و سێ ساڵ ئێستا توانای بەکارهێنانیان هەیە و یعنی چکەوە وەکو network ە بەڕاستی شەبەکەیە ئەم ئیشە بۆ تەش هەرەوەی کە ئاماژەی پێکرد لە ڕابردوو ئەو group chat انە تەنها بۆ بەسەریەکردنەوە و کۆمەڵە گۆڕینەوە بیرڕا و لە ماوەی هاوڕێکان ئێستا ئەمە بەکار دەهێنن خراپیەکەی چیە با من ڕاستیەکە بڵێم لەوەیە ئەگەر ئەم یارییە کەسێک قۆناغەکانی تەمەنی کامڵ کردبێ و مەترسی ئەوەی لەسەر نەبێ کە. ئەم یاریانە کاریگەری لەسەر تەواوی ژیانی دەکا لە بیرکردنەوەی لە هەموو شتێکی لەوەیە بۆ ئەوەی کە کاک ژیریش باسی کرد کاتێکت هەیە بۆ خۆت بەسەری دەبەی وەکو باقی یاریەکانی کە چونکە هەموو ژیان هەموو جومگەکانی لەشی مرۆڤ پێویستی بە حەرەکە و بە یاریە جام یاری وەرزشێکی ڕاستەوخۆ یان وەرز یا یاریەکی game ە چونکە game بە پێ هەموو لێکدانەوەکان بەکارهێنانی مێشکە بەکارهێنانی خانە مردوەکانی مێشکە و زیندویان دەکاتەوە باش بەڵام هەر خۆشتان تەیدی قسەکەی منیان کرد کە منداڵ بەکاری دێنێ ئەمە کێشەکە لێرە هەرزەکار و منداڵ ئەمە بەڕاستی بۆ قۆناغێکی دیکەی نادیار ئاراستەیان دەکات کە دەبینی ئێستا من بەڵگەم ڕەنگە لە درێژەی بەرنامەکە باسی ئەو بەڵگانە بکەم کە لە دەرەنجامی ئەم جۆرە یاریانە ئێستا ناو خێزانەکان دروست بووە یعنی خەریکە gap ێکی زۆر گەورە مەجارێکی ئەوە دوای ئەچینە سەری بە گشتی کاک زانا یاریەکان ئەپ یاریەکان وەک باس دەکرێت باش و خراپی هەیە باشە توند و تیژی هەندێکیان فێرکاریە گەنجانی ئێمە لە کوردستان زیاتر کام جۆریان بەکارێنن ئەوەی من بزانم زیاتر لایەنە خراپەکەی بەکاردێنن. ئەکشن و توندوتیژیەکە. ئەکشن و توندوتیژی و یان ئەو شتانەن کە لێی فێر نابن یانی بۆ نمونە یاریە فێرکاریەکان سەیر دەکەم لە بازاڕەوە برادەرم هەیە کە منیش وەکو gamer چەند ئەوە 20 و شتێک ساڵە یاریەکەم ئەو game انەی کە سوودی هەیە ئەو game انەی 20 و چەند ساڵە 28 29 ساڵ سوودی لێ بینیوە سوودم لێ بینیوە دوای باسی دەکەین باش ئەو یاریانەی کە دەبینم سوودی لێ دەبینن نا سوودی بزنس نا یەک دینار بەڵێ بەس پارەی خۆم سەرف کردووە بەعەکسەوە کە ئیشم کردووە مانگانە حسەیەکم هەیە بەس بۆ gaming ئەوە لەوەندە ساڵەوە مەبەستەکانم ژماردێک لەوان ئەوەیە بەڵێ بەنسبەت من زەرەر نییە بەنسبەت من ئێستا پێت دەڵێم بۆ ئەنجا بەنسبەت ئەوەی کە ئەو game انەی کە عقلین بیرکردنەوە پێویستیان بە بیرکردنەوەی قوڵە پێویستیان بەوەیە کە یان فێرە زمانت دەکەن فێرە شتێکت دەکەن ناڕوا ئەو game انەی کە هیچ سوودیان نییە بەڵکو بەس کات کوشتنە و کاتێکی زۆر زێڕینی پێوە دەکوژن ئەو یاریانەی کە ئێستا زۆر زۆر باوە بە ئەمن بەوانە ناڵێم یاری بە عەکسەوە لە مێژووی یاری کە باسی کرد لە ساڵی حەفتاوەکەوە تا ئێستا یاری هەبووە video gaming هەبووە لە هەموو دنیا بەڵام لە بەڵام حەفتا قەت یاریەکان دیاردە نەبووە. ئا، حەف لە حەفتاکانە یاریەکان توندوتیژی نەبوون. نا توندوتیژی لە لایەک ئەوەی ئێستا زۆر خەتەرە مەترسیدارە چیە دیاردەیە تۆ ئێستا ئەگەر شتەک بۆ دیاردە کە لە هەزاری دە کەس کردی دیاردە نیە بەڵام ئەگەر لە هەزاری یان مەسەلەن من چومە دائیرەی دەبینم وا خەریکن چومە فڕنی خەریکن چومە حەلاق کەواتە هەمووی کاتێکی زۆر کەواتە یان نا بۆ دیاردە بۆ کاتەکە زۆر دەم و باش. جەمی دیار کاریگەری بەڵام لەسەر کۆمەڵگا بەڵام دەبی بەڵام directly لەگەڵتم باشە لەو قسەیە مەسەلەن هەموو کەسێک ئێستا یاری دەکا بەڵام ئەو کەسانەی کە gamer نینە یاریەکانی مەسەلەن PUBG و Fortnite دەکەن مەسەلەن وەکو نەفەرێک وەکو مە وەکو من و تو مەسەلەن چەند ساڵە game ی کردبی PUBG و Fortnite ی ناکا ئەو کەسانە کە PUBG و Fortnite ی دەکەن بەردەوام خەریکن کە gamer نینە لۆ gamer نینە مەسەلەن برا حەز دەکا لەناو کۆمەڵگایەکی دەژی ئەو هاوڕێیانەی خۆی هەمووی gamer ە ناشتوانی وەکوی بچی PlayStation بکڕی gamer نی توڕە دەبی لێ ئەرچی پێ gamer نیە باشە باشە زۆر مەبەستم لەوەیە باش ئێمە ناتوانێت بگاتە کنەوان لە کۆمەڵگایەکی وان تێکەڵ بی حەز دەکا بە PUBG بە مۆبایلەکەی خۆی یاری دەکات دەیەوێت بچتە ناو وان زۆر چاکە دواتر باسی ئەوەکەین لە لە کێشە کۆمەڵاتیەکان ئێمە باسی شتێکتان کرد کات تۆ وتت کاتێکم فەراغ بێ ئەم باس لەوە کرا کە هەندێکیان زۆر کات بەکارێن ئێمە لەو گەنجانی کە باسم کرد پرسیاری ئەومان لێکردن ئایا ڕۆژانە چەند چەند کاتان بۆ یاریکردن تەرخان کردووە ئەچین بۆچوونی ئەوانە بینین ئێستا دواترە گەڕێنەوە باس لە گەنج و بزانین چەند کات خراپە چەند کات بە فیڕۆ ئەیا چەندێ بە فیڕۆ نایە خراپە چاکە زیاتر گفتوگۆ لەسەر. ڕۆژانە چەند کات بۆ ئەو یاریە تەرخانەکەی؟ وەڵا لەوانەیە چار سەعات پێنج سەعات ئەو دەورێ. واتە چوار سەعات بەس یاریەکەی؟ ئەرێ وەڵا. باشە بیری لەوە نەکردۆتەوە گەر ئەم چوار سەعاتە شتێکی تر بکەی باشترە بێ؟ بێگومان سوودی زیاتر هەیە بەس لە کوردستانە هەر بێ ئیشیە هەر بە کات بەسەربردنەکە باشترە. بەخوای بەخۆم زۆر زۆر کەم ئەگەر لە هەفتەی سەعاتەک بیکەم ئەگەر یانی کەمتریش یانی بە کولی ڕۆژەکان ئەگەر سەعاتەک بیکەم. ئەگەر قوتابخانە هەبێت ئەوە کەمە یاری ناکەم هەر یەگرمەوە بەڵام ئەگەر ئەگەر قوتابخانەشم نەبێت ئەوە زۆر ئەیکەم. ڕۆژانە تەقریبەن دوو سەعات و نیو دوو سەعات گەمە دەکەم. دوو سەعات؟ دوو سەعات. بۆچوونی ئەو گەنجانەمان بینی. کاکە ژیر وەک gamer ێک تۆ چەند کاتت بۆ یاریکردن تەرخان کردووە؟ من هەر دوێنێ شەو پێش ئەوەی بێمەو بەرنامەیە لە کاتژمێر تقریبا دەی شەو بوو یازدەی شەو بوو تا بەرەبەیان یاری کرد. پەشیمان نیمە لەوەی ئەوەندە کاژمێرم بە یاریکردن کوشتووە. ئەمن بە واستەی game ی ئیستفادەم لە ژیانی خۆمە کرد وەکو مادی من ڕۆژنامەنووسێکم لە بواری game یش دەکەم ئەو کارەی کە من دەیکەم پێویستە لەوەی معلوماتم لەسەر game ی هەبی بەڵام شەو وەک باس دەکرێت بەس ژنان بەڵام شەو کاتی ساحەت نییە تەماشاکە جگە لەوەی کە ئیشیشە بێجگە لە بزنسەکەش جەست جگە لە بزنسەکەش خۆشم حەزم لێیە بۆ نمونە تۆ سەفەرێک دەکەی حەز دەکەی لەگەڵ هەندێک هاوڕێت دەڕۆی لەوانەیە تا بەیانی لەو شوێنە نەنوویت کاتەکی خۆش بەسەر دەبێت لەوانەیە من ئەو کاتەی من لەگەڵ یاریەکەم بەسەری بەم لۆ من نەفسی شتەکە تو لەگەڵ هاوڕێیەکت دەچی شەو تا بەیانی نانووی لە شوێنێکی خۆش بەستەری دەمێنیت سەفەرێک ئەکەی لە بۆ شوێن باشە من ئێستا باسی نمونەیەکە بۆکەم ببورە ڕاتەگرم خەڵک هەبووە کە لە کاتی vox pop ەکە بۆی باس کردووم بەدەر لەوەی کە یەکیان وتی دوانزە کاژمێر ئەڵێ لە کاژمێر سێی عەسرەوە دوانیوەڕۆ تاکو پێنجی ڕۆژی داهاتوو پێنجی بەرەبەیان من یاریم کردووە بەڕاستی کاک محمد ئەمن لەو تۆ پرسم ئایا گەنجانمان کاتیان ئەو لەلا بێ بایەخت کە نیو ڕۆژ یان زیاتر لەوە بۆ یەک یاری تەرخان بکەن؟ من من پێم وایە یعنی هەر ئەو نمونەی کە کە شاباز باسی کردووە ئەوەی کە ئەو گەنجانەش بەڕاستی یعنی جارێ ئەوەی کە وتی 12 کاژمێر من پێم وایە هێشتا کەمی وتووە چونکە زیاتریش بە من وتراوە یعنی من پرسیارم پێ وتراوە تۆ؟ یعنی من تا 14 سا کاژمێرم پێ وتراوە تا 14 کاژمێرم پێ وتراوە کە گەنج یعنی خەریک بووە من ئەوە بەلامەوە بەڕاستی یعنی من ناوی لێ دەنێم لە نێوان دوو کەوانە کارەسات کارەسات یعنی ئەم کارەساتە تۆ چاوەڕێی چ لە گەنج دەکەی لەم وڵاتە چۆ تۆ چاوەڕێی دروستکردن و بنیادنانی ئایندە دەکەی چاوەڕێ ئەوەی دەکەی گەنجان ئایندی خۆیان دروست بکەن چاوەڕێ دەکەی گەنجان لە پرۆسی سیاسی و کۆمەڵایەتی و هەمووی بەشدار بێ ئەمەی ئەو وتی من سەتاسەد تەئیدی دەکەم لەو شوێنانەی کە تۆ بۆ نمونە گەشتێکت هەیە سەفەرێک دەکەی لە ڕابردوو ئەگەر تەنها گریمانەکە ئەو بوو هاوڕێیەکی نزیکی خۆت لەگەڵت بی و ڕێگاکەت بۆ نزیک کاتەوە ئێستا ئەم game ە ئەمە بۆ ڕێگاکە زۆر شتێکی باشە بەڵام ئەمە بۆ کات یعنی تۆ ئەگەر ئەم کاتە کام لایەن دەخوێنیەوە گریمان مامۆستایەکی ئاینی لێرەیە کاکە جەسەدی ئینسانی مافی بەسەر ئینسانەوە هەیە کە پشوو بدا و بخەوی چاوەکانت تۆ تۆ لەگەڵ ڕێزم یعنی لۆ هاوڕێیانم وەتە هەموو ئەوانەشی کە gamer ن تۆ لە بەشێک لە مەجلیسەکان و لە شوێنەکان و لە بازاڕەکان گەنج دەبینی خەریکە خەوی لێ دەکەوێ یعنی بە ڕێگادا دەڕوا ئاگای لە خۆی نییە باوەڕ دەکەی بڕۆ سەیر بکە دەچێ کافتریاکان ئەگەر ئەگەر بە گەشتێک ئێستا بەناو ئەم کافتریای خۆمان جەولەک لێ بدەین گەنج هەیە بۆ نمونە دەیان گەنج شەو نەخەوتووە یعنی بۆیە ئەمە وای کردووە ئەم گەنجە شەوانیش لە ناو مەجلیسە کۆمەڵایەتیەکە نەماوە. باشە تخوا ئێستا یەم و بۆ لای تۆ کاک زانا با من قسەیەکی جوان کە بێمە لای تۆ بەڕاستی تۆ تا بەرە بەیان هەم شەوی ڕابردوو خەریکی یاری بوو ئێستاش هاتی بۆم بەرنامەیە وەزع چۆنە؟ زۆر زۆر عادیە لەبەرو لێ ڕایەتیمە باسی خەوتنیش بکەین مەسەلەن زۆر ڕاپۆرتی زانستی هەیە دەڵێ خەوتن شەرت نییە هەشت سەعات بی نەفەر هەیە بە چوار سەعات تێر خەو دەبی دواترین لەسەر زۆر عادیە بابەتی شتێکی. ئەو پزیشکی و شتانە کاک زانا لەو کارەساتەی کە کاک محەممەد باسی کرد تۆ تیا بەشداری کاتێکی زۆر تەرخانەکەی من بۆ یاری؟ لە ڕاستیدا لە کۆندا بەڵێ کە سەرەتا game م دەکرد کاتێکی زۆرم بەشداری کرد بەڵام ئەو کاتە تەکنەلۆجیا لە gaming بە ئەوە نەبوو ماڵێن بۆ نمونە نەدەتوانی game ەکە save کەی لەو خاڵەی کە لێی دەوەستی بەیانی دەست پێ بکەیەوە ناچار بووی یعنی لە سەرەتای game ەکە تا کۆتایی ئە باسی سەردەمی نینتەندۆ و NES و یعنی سیگە و ئەوانە دەکەم پێش پلێستێشنی لە سەردەمی پلێستێشنەوە memory پەیا بوو ئەو memory ە یاریەکەت save دەکات لەو شوێنەی کە دەڕۆی دەیەوە لەبەرەوە بەڕاستی من یعنی نا خێر لەو کاتیەوە بەرەبەرە کەمم کردەوە ئێستا من یاری دەکەم بەڵام ڕۆژانە هەر سعاتێک دو ساعت ڕۆژێ هەر نایکەم ینی کەمتر دەیکەم ئاخر بۆ کاتت دابەش کردووە یاخود دابەش کردووە بەڵێ وە چونکە بەڕاستی من ئێستا بە حوکمی وەی کە لە دنیایە زیاتر تێگەیشتم مناڵێکم هەیە لەخوا بە زیاد بێ سەیر دەکەم مناڵم پێویستی بە کاتە سەیر دەکەم خێزانم پێویستی بە کاتە ماڵەوە پێویستی بە کارە بچووکە بچووکە جارێ وەڵا لە ئێستاوە دەست لێ دەدا تەمەنی یەک ڕۆژ بوو دەستی لێ دابوو. ویستم comment ێک لەسەر شتێک بدەم لەسەر ئەوەی ئەم باوەڕ دەکەی من یعنی ئەمە جگە لەوەی کە بەدواداچوونم کردو وەکو توێژەرێکی کۆمەڵایەتی و ئەمە یعنی لەوەی بڵێم ئیش و کارمە ئەرکمە بەڵام من شتێکی کەم بینی تۆ سیر کە من ساڵی یعنی کەمتر لە ساڵێک سەردانی شوێنێکم کرد پەیمانگایەک بوو چەند وانەیەک لەبارەی ژیان و چۆنیەتی ژیان لەگەر گەنجەکان قسەمان دەکرد باوەڕ دەکەی هەر یەکی یەک دەفتەر ناوی game و گەورەترین ئەو game انەی لەبەرە من یەک پرسیاری زۆر سادەم کرد کە کەوتم کارەساتە ئاوە مەبەستمە تەسەور کە وتم گەنجەکان ئێوە هەموو گەنجی دوای ڕاپەڕینن پێم بەڵێ گوتم ڕاپەڕینە مەزنەکەی هەرێمی کوردستان کەی بوو؟ تەسەور بکە گەنج بوو دەیگوت 2000 یەک دەیگوت 98 یەک دەیگوت 90 یعنی ئەمە کارەساتە باشە مامۆستا گرینگە نا، گرینگە مەبەستم. گرینگە یعنی خۆ گەنج ئەمە بزانێ مێژووە. ڕاپەڕینەکە کەی بووە بابا یعنی گرینگە زانی گرنگەکە چییە گرینگ ئەمە نییە. مێژووە مێژووی میللەتێکە بەڵێ گرنگە گرینگ نییە. نا خەڵکی ئەوروپا کەوەندە پێشکەوتون بڕوا بکە نازانن سەرۆک پەرلەمانیان ئەندام ئەوە سەرۆک نازانین سەرۆک وەزیرانیان حکومەتیان کێیە. چێ نازانی نازانی سەرۆک- ئەوەیان نازانی- یەک گرینگ نییە. کلاسەیە ئەمە یەک باوەڕ کلاسەیە بکە وڵاتەکەی ئێوە بەڕێوە ئەوروپاتان دەبا. بینیوە بەڵێ من یان ئەوە بیستی بەس بۆستا یەک شتی پرسیارێک ژیر کاکە، ئەگەر ئەوە ئەو گرنگ گشتی- نەبێ گەنجێک لە گەنجی لەبارەی بۆستە لەبارەی بۆ نمونە کۆمەڵێک سەروەری وڵاتەکەی نەزانێ ئایا گرنگە گرنگ- لەبارەی game و game ەوانێ بەڕای من ئەوە گرینگە ئەو گەنجە لە داهاتوو چ دەکات لە بۆ خۆی و لە بۆ خێزانەکەی و لە بۆ کەواتە ئایا ئایا هیچ یاریەکەیە کە گرنتی داهاتوو بکە؟ بەڵێ بەڵێ باشە. یاریەکەی بە ناوی Battlefield ئەم برایەکی بچووکم هەیە لە قوتابخانە لە ئەدەبی دەخینی واتە ئەو شوێ ئەو شتانە دەخینی کە ئەدەبی علمینە ئەدەبی باش لۆی باس کردم تۆزای من gamer م ئەوش gamer ە لۆی باس کردم گوتی برا ئەمن چەند ساڵە لە قوتابخانە دەخینم ئەوەندە بەقەدەر ئەو یاریەی باسی جەنگی جیهانی یەکەمی لە بۆم کردیە فێر نەبوویمە بەواسطەی game ەکەی فێرە مێژووەکە بووە. لەسەرەوەی لە توێژینەوەیەکی باشە. بەڵێ لەسەرەوەی شتێکی add کەم زیاد کەم لە ئێستا لە قوتابخانەی مەجموعە قوتابخانەیەک لە بەریتانیا لە ئەوروپا بڕیاریان داوە لە یەک دوو ساڵی داهاتوو ئەوە پارە ئەم ئەم تەقریرەم خوێندەوە کە لە ناو مەنهەجی مەکتەبێ gaming دادەنێن یعنی بۆ نمونە تۆ لە پۆلی یاری Assassin's Creed ئەو یاریانەی مێژووی میسر دەکات. ئەو یاریانە باشە، بەڵام- دادەنێن چونکە دەڵێن مێشکی مرۆڤی لە visual لە شتی بینین زۆرتر وەردەگرێت لە لەبەروەشە دەبینی کتاب بەرە بەرە ملەوەند دەبێت سەردەمی کۆن ڕەش و سپیەوە بوو بەرە بەرە دەیانەوێت ئینسان مێشکی ئینسانی بەو شێوازە حەزەکە زۆر لە شتی باشە ئەلوان و دەی لە پێش چاوی ئێوە لاڵێن یعنی بەو ئەم شێوازە شتانەتان باشە. خوێندوتە لە ئەنجامی ئەو search و گەڕانەی بۆ ئەم بابەتە کردم توێژەرانی پزیشکی ئەمریکی باس لەوە ئەکەن باس لەوە ئەکەن کە کاریگەری بۆ یاری game کاریگەری خراپی هەیە بۆ داهاتوو ئەمان بە قسەی ئەوان ڕاست قسەی من نییە و ئەز ئەژڵێن ڕەنگدانەوەی ئەو کەسە ئەو مناڵە لە داهاتوو یاخود ئەو گەنجە هەتاکو 20 ساڵێکی کامڵ نەکردووە بەسەر ئەو ئەو یاریە کاریگەری ئەیە بەسەری. باش شتێک هەیە با نمونەکی ببینینەوە دەڵێن یاری خراپە لە بۆ جسمی ئینسان لە ڕووی پزیشکیەوە با باس بکەین باشە لە سەد کەسی یەک gamer ئەگەر عینەکی لە چاو بی بە منداڵ بە گەورە بە پیرەوە ئێستا ئەمە gamer ین عینەکمان لە چاو نییە بەڵام لە سەد نووسەری عینەکی چاو کە زەرەری لە بۆ چاومان نییە مەسەڵەن دایکمان باوکمان چاوی زەعیف دەکا لە بەڵام لە سەد نووسەری سەد خوێنەری کتێبی شەستیان عینەکیان لە چاو کە زەرەریان پارێزگاری بۆ چاوی خۆی نا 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 هەر چاویان زەعیفە زۆربەی مامۆستایەکانی قوتابخانە ئەوەی بینیمانە عینەکیان لە چاوە تەمەنیان هەیە بێ قەزا نا ئەمن نەفەری دەناسم gamer ە تەمەنی گەورەیە عینەکی لە چاو نییە ئەو کەسانی ئیش بە کۆمپیوتەری دەکەن عینەکیان لە چاوە بەڵام ئەوەی gamer ە عینەکی لە چاو نییە مەبەستم لە چییە هەموو شتێک زەرەری لە بۆ ئینسان هەیە بە یاریشەوە بە یاریشەوە زەرەری هەیە بەڵام ئەو یاریانەی کە مەسەن مۆبایل دەکەی ناو چاوەکانت ئەوە زەرەری زیاتر لەوەیە تو تەلەڤزیۆنێک یاری دەکەی لە خۆت پاڵ دایتەوە کێشەی لە بەدوم چاوت نییە کێشەش کەش ئی باس باس پزیشکی با بکەین ئەمن لێکۆڵینەوەی زانستم خینتەوە ئەو منداڵانەی کە ڕەنگ شوێرن کە ڕەنگ لێک جیا ناکەنە مەسەلەن سوور و شین و کەسک ئەو شتانە لێک جیا ناکەنەوە لێکۆڵینەوەی ئەمریکی هەیە دەڵێ ئەگە ئەو دایک و باوکانە دانێ منداڵەکان لە منداڵیەوە چارەسەری ئەو کێشەیە بکەن با یاری ئاکشنەکان بکەن لەبەر چ چاویان تەحەکوم بە ڕەنگەکان دەکا ئەوە لێرە ئەو هایە تەقەی کرد هاتەوە وەرە بڕۆ بەڕاستی باشە مێشکیان من پرسیارێک سەرەتا نازانم یعنی یاری یاری وا چاکە بۆ بە بەڵێ. چارەسەرێکی وا مهم کە ژیر باسێکە کاک ژیر تا ڕادەیەک من دەبێت لەگەڵی یعنی ڕام جیاوازە ئەم ساڵە یعنی چەندی ساڵە منەزەمەی سەحی عالەمی World Health Organization هەوڵی دابوو کە gaming ینی بزانێ یان دیراسەیان دەکرد پاش دیراسەیەکی زۆر ئەم ساڵە بە ڕەسمی پێی دەڵێن health mental disorder یعنی کە نەخۆشی عقلیە game ئەوەی ئیدمان بەڵام ئەوانی ئیدمانن ینی باسەوە ناکەم ڕۆژانە کە کاتێکی کەم بەسەر دەبا ئەوانی کە نۆرمەڵەکە نا حالەتە نۆرمە حالەتە ئیدمانیەکە دەبێتە نەخۆشیەکی عقلی من باسی خۆم بکەم ڕاستیەک دەڵێ ینی اعتراف بە ڕاستێکی خۆم بکەم من کەسێکی زۆر social نیم یەک لەو لایەنە خراپانەی کە game هەیتی بەڕاستی کەسێکی مجتمع ئیجتماعی نی باشە. هەتا پێم بکڵێ حەزم لێ لە دراوسێیەک بم دەوروبەرم خەڵکی لێ نەبی هەتا پێم دەکرێ حەزم زۆر هەنی حەزم لە هەندێک تا ڕادەیەک گۆشەگیر دەبی باشە. یانی ئەوە هەستم بەخۆم کردیە من ئەو شتە دەزانم بەڵام دەبێ واقعاش ڕازی بم مادەم ئەو ڕێگەم هەڵبژاردووە هەوڵیش دەدەم ئێستا یانی هەوڵ دەدەم باڵانسێک یانی دوای ئەوەی کە تێکەڵی عایلەوە بووم هەوڵ دەدەم باڵانسێک باش. دروست کەم بەڵام هەستم بەو شتەیە کردی ئەو لایەنەی خراپەی هەیە زۆر باشە. تۆ چونکە هەر لەگەڵ ئەلیکترۆنی تەبعەن لەگەڵ خەڵکی تێکەڵ نی توانای وەشت نییە لەناو مەجلیسێک لەوانەیە ناتوانانی زۆر مناقەشە بکەی ئەوە بکەی شەرم بکەی ینی ئەو باشە لایەنەی هەیە کاک محەممەد ئەو گەنجانەی کە کاتێکی زۆریان بۆ game تەرخان کردووە وەک ئەم باسێکە ئایا ئەتوانی بڵێی نەخۆشە یاخود خوی پێوە گرتووە؟ تەشخیسکردن یان ناساندنی کەسێک وەکو نەخۆش ئەمە. کۆمەڵێک قۆناغی پزیشکی و بەدواداچوونی هەیە بەڵام لە ڕووی کۆمەڵایەتیەوە نەخۆشە یعنی ئەو کەسێک کە دادەبڕێ لە کۆمەڵگە خۆ هەر ئەو نمونانەی کە باسی کرد و ئەو اعترافی کە باسی کرد ئەمە خۆی لە خۆیدا بە نەخۆشی کۆمەڵایەتی هەژمار دەکرێت چونکە تۆ سیرکە یعنی یەکێک لە یعنی ئەوەی کاکەژیر باسی کرد ئەمە یعنی هەموو دیوە باشەکانی خوێندەوە خۆ ئەم دیوە باشان ئەو سمپڵانە خۆشی ئاماژەی پێکرد ئەمە لەم لێکۆڵینەوە بۆ ئەو کەسانی کەوان لەم لێکۆڵینەوە بەڵام ئەمە بۆ شێوە عامەکە نییە تۆ کەسێک کە لایەنە پزیشکەکە و توێژینەوە پزیشکەکە ئاماژە بۆ دەکات کەسێک نەخۆشی جیانەکردنەوەی ڕەنگەکانی ئەمە بەکاربێنێ خۆمە کارێکی باشە من سەرەتا وتم وەک چۆن ئاو پێویستە وەرزش ئاوا پێویستە بۆ مرۆڤ وەک چۆن ئاو پێویستە game ئاوا پێویستە چونکە خانە مردوەکانی لێش بە game active دەبنەوە چالاک دەبنەوە بەڵام ئەوەی کە بە شێوە گشتەکە ئێمە سێری دەکەین تەسەور بکە هەموو ئەو گەنجانەی کە لە دەرەنجام ئاڵودە دەبن بە game هیچ جیاوازیان نیە لەگەر ئەو گەنجەی کە ئاڵودە دەبی بە مادەیەکی هۆشبەر لە نەتیجە بۆ لەبەر ئەوەی ئیلا پەشیمان بوونەوەی بەدواوەیە ئیلا کۆتایی پێهاتنی بەدواوەیە ئیلا هەست دەکا کە دابڕاوە هەست دەکا کە لەناو کۆمەڵی تەنانەت ناو خێزانەکان ئێوە خۆزگە لەو بەرنامەمان توانیبایە هەر ئێستا بەیەکەوە هەڵسین بچین لە دەرگەی چەند ماڵێک بدەین چەند خێزانێک بدەین یەکسەر بچین بۆ ژوورەکەی سەرەوە کە گەنجەکە لەوێ خەریکی ئەم game ەیە بزانە باوکەکە و دایکەکە یەکێک لە معاناتە گەورەکانیان ئەوەیە هەتا خوشک و براکانیش ئەم کوڕیان کەمتر دەبینن ئەم کچیان کەمتر دەبینن چونکە دابڕاوە یعنی خۆشی باسی کرد یەکێک نیشانە دیارەکانی ئەمانەی کە زۆر ئاڵوودە دەبن ئەوەیە کە شەرمن دەردەچن زۆر گەنجێکە شەرمن بەڵام لە ناو باش کۆمەڵگەیەکی بەڵام باشە کاک بەڵام بۆی کە ئەوە تێنەپەڕێ حەزەکەی ئێمە ناچینە ماڵەکان ئەچینە شوێنێکی تر کە گەنجان یاری تیاکەین بەڵام پێش ئەوە بۆچوونی کۆمەڵێک گەنج وەرەگری من لە نێوان کتێبێک و دەستێکی یاریە بۆ شتێک ئیزافە نەکەم بەس بە کورتی باش من کە وتیان ئایا زەرورە گەنج بزانێ ڕاپەڕین چیە و ئەو مێژووە چیە من من نمونەیەکتان بۆ دێنم و من لە واشنتۆن دیسی چوومە قوتابخانەیەک کە تەمەنی منداڵەکان هەمووی لە نێوان دوانزە بۆ پانزە ساڵ بوو باشە کاکە مناڵانە دەیانزانی سەدام حوسێن کەی ڕووخاوە لەبەرئەوەی لە ڤیدیۆ یاریەک بینیویانە. ئەمە نەگەڕێینەوە بۆ دواوە ئەمە بۆ نمونە باش یعنی. زۆر باشە ڤیدیۆ ئەوە یاری ئەمە بینیویشی بەشێکە کە لە سەدام مێژووی حوسێن ئەو کو وڵاتە دەڕوخێ. تۆ مێژوو وڵاتە ئەو دەرچوو لە مێژوو وڵاتی نەخێر خۆی. ئەوە ناچن بە کتێب بە عێراق. منداڵەکانیان بڵێن کاکە ئەوە سەدام حوسێن هەبوو ئەوها منداڵ ئەوەی ناخینتەوە بە یاری بینیویە بە فلم بینیویە ئەخە من دەزانم ئیمان لێم بە چۆن کتابەکی بینیوە. ڕەق و سپی و ڕەش پێی نیشان دەدا منداڵەکات مێشکی ناکات ئەو دەبی خەیاڵ ئەو بکە ئەو game انە بێنن ئێمەش ڕازین ئەو game انە بابێن ئەو game انە دروست بکرێن کە ئەو مێژووی ئەو میللەتە بۆ چوونێکی تریش هەبوو ئەیوت ئەم game ە ئەوەیە بە پاڵەوانکردنی هەندێک وڵاتە ئەوانەی باشە بەڵام کەس ئەبێ گەنجی لە هەموو ئەم وڵاتەش یاریەکانی لە مەسەلەن هەموو یاریەکانی Call of Duty ئاڵای ئەمریکا لە ئاخیری بە ڕاستی دادەدرێن لەبەر ئەوەی دەی باسی کەواتە شکۆی پێویستە ئەمریکا گەن- دەکەن بە- پێویست نییە مەسەلەن گەنجیش با با لەبارەی ئەمەش مێژوو دەست پێ بزانێ بکەین با ئەمەش باشە دەست پێ با بکەین با ئاڵای کوردستان لە ئاخیری دابنێ با یاریەک دروست کەین بە ناوی زۆر پێشمەرگە باشە ئەوەمان پێ زۆر خۆشە. چاکە حەزمان لەکەم پشتگیریمان لێ بکەن با دەست پێ بکەن یاریەک دروست کەن کاتی وەها وەڵام ڕەفیقم هەیە دروستی پێشمەرگە کردووە داخلی بەڵام ئەو پشتگیریان game انە بۆ بکرێ نەکردووە. وازانم پشتگیری زۆر پێویستە. ڕۆی زۆر ڕۆی باشە زۆر زۆر کاتەکە ڕۆی ئەچین بۆچوونی کۆم چەند گەنجێ وەرەگرین لە نێوان ئەوەی بزانین ئایا ئەو کتێب هەڵەبژێرێ یاخود game ەکە و دەسکی ئەتاریەکە باشە بەڵام لێرە ئەڕۆین ئەسە قسەی تۆ ناچینە ماڵان ئەچینە شوێنێک کە گەنجان یاری تیاکەن باش نییە؟ ئەم کتێبە ئەم دەسکی ئەتاریەم هێناوە ئەگەر پێت بڵێم یەکێکیانە بێ هەڵ وەکو دیاری هەڵبژێری تۆ کامیان هەڵبژێری؟ بەخۆم یەک بەخۆم چکە ئیشەکەم ئەلیکترۆنیە کتابەکە هەردەبژێرم ئەو علمی باشتر تێدا لەوی. بۆچی وتی کتابەکە؟ لەبەرئەوەی شتەکە ئێستا هەنەکە ئی خۆمە دەزانم لە ئەلیکترۆنیەکە چ نوعە ڕێیەکە و کتێبەکە چ نوعە ڕێیەکە. دەستگاکە کاتی بەسە دەبم سوودی زیاترە لۆمە. باشە کتێبەکەش ئەتوانی کاتی خۆتی بەسەر بەری وە فێری شتێکیش ببیت بۆچی کتێبەکە هەڵنەبژارد؟ وەڵای لە کوردستان کتێب ئەوەندە زانیاریەوە نییە ناو دەستکەکە باشترە. زیاتر دەستکەکەم دێ. دەستکەکەت بۆ دەستکەکە؟ ئاخر ئیشەکەی من ئەوەیە. لەم دەسک و کتێبەیە باشە هێناومە یەکێکیان تۆ ئەگەر بیەم بە تۆ تۆ کامیان هەڵەبژێری؟ کتێبەکە کتێبەکە. بۆچی کتێبەکە هەڵەبژێری؟ لەبەرئەوەی عیلمێکی تێدایە و بەسوودترە. باشە دەی کەواتە ئەڵێی یاری ئەلیکترۆنیەکان هیچ عیلمێکی تیا نیە؟ با تیایەتی بەس کەمترە لەوەی کە کتێبەکە زیاتر تێدایە. باش دەی کەواتە ئەمەوێ بپرسم ئەی بەدەر لەوەی کە یاریەکەی کتێب ناخوێنیتەوە؟ کەم چیڕۆک شەوانە کە دەنووم ئەو کاتە بەیخوێنمەوە. باش. زۆر باشە هەوڵت نەداوە لە باتیەوەی کە چەنێک کات بۆ ئەتاری سەرفەکەی بڕێک لەو کاتەش وەکەڵی کەمە خوێنمەوە بی بە کتێب خوێندنەوە؟ نا. وەک بینیمان هەندێکیان دەسکی ئەم دەسکی یاریکردنیان هەڵبژارد کاک محەممەد بەڕاستی لە کوردستانە ئەمە جێگەی کتێبی گرتۆتەوە بەڵێ لەبەرەوەی غەدرتان لە کتێب کردو لێرەش کتێبەکەی لێ نییە ئەبوو ئەبوو بە دیاری بۆ ئێوەشمان بێنە طبعا بەڵام زیاتر ویستمان لەبەری کە location ەکەمان وەکو لە دواوە ئەیبینن شوێنێکی یاری غەڵەتە یەکەم جار دە بەدەستەوەی وەڵا نەم کردووە زۆر باشە بۆ بۆ گەنجە ئەو گەنجانە لە باتی کتێبەکە دەستەکەیان هەڵبژارد من ئەگەر ڕێی من وەردەگری پێم وایە ئەوانەی کە کتێبەکەشیان وەرگرت یعنی ئەمە تعلیق و comment نییە لەوان بەڵام پێم وایە ئەوانیش بەشی زۆری ئەوە بوو بەڵام لەوەیە زۆر جار شەرمی کامێرا و شەرمی دەوروبەروادەکە جامە لێ حاڵەتە من پێم وایە یعنی بە سەراحەت کاک شاواز ئەمە شوێنی کتێبی لەخ کردووە بەڵام شوێنی کتێبیشی نەگرتووەتەوە یعنی کاری کتێبی لەخ کردووە کتێب کتێب ئەم ئەم هاوڕێ نییە کە پێشووتر هاوڕێ بوو ئەم دۆستە نییە جارە خۆی تەکنەلۆژیا بە شێوەیەکی گشتی کاریگەری لەسەر کتێب هەبووە ئەمە بەو مانایە ئێمە مەبەستمان کتێب نییە وەکو کتێب کە مەبەستمان خوێندنەوەیە چونکە پرۆسی خوێندنەوە مەرج نییە لە کتێب بێ تۆ ئەمڕۆ تەکنەلۆژیا و من یعنی ئەوەی مەبەستم بی download ی دەکەم و لە مۆبایلەکەم هەر کاتێک بمەوێ بە دوایدا دەگەڕم و دەیخوێنمەوە مەبەستمان بەکارهێنانی تەکنەلۆژیا بۆ دیوە زانستی و معریفیەکە لە بەرامبەردا ئەوەی کە هاوڕێیانم باسی یاریەکە دەکەن لەوەیە کە کە یعنی هەردووکیان بەیەکەوە باسی ئەم بابەتی یاریکردنە بکەن من خەوم بێت لەبەرەوەی ئەوەندە شارەزان هەردووشیان ینی بابەتە وردەکان چونکە ئەمە فەنە باوەڕکە من ینی لەو گفتوگۆیە زووتریژەکە هاوڕێیانم شتێکم بۆ دەرکەوت کە بەڵێ جیلێک پێش ئێستا کە gamer بوونە و لە ناو یاری بوونە زۆر جیاوازن لەوەی کە ئێستا هەیە ئەمان زۆر بە معریفی وەریان گرتووە و سوودیان بینیوە بۆ بەشێک لەوان بۆتە سەرچاوی بزنس بۆ بەشێک لەوان بۆتە سەرچاوی مەعریفە و فێربوونی زمانی ئینگلیزی زمانی لەوەیە فەڕەنسی زمانی دیکە بەڵام بۆ بۆی ئێستا من کارە ینی لەوەی ڕێیەکەی وانیش باشە کاک با من بچمە لای ژیر ژیر تۆ تۆ کامیان هەڵەبژارد من یاریەکە هەڵدەبژێرم لە هەموو ژیانم لە هەموو ژیانم دوو کتێب نەخوێندێتەوە بەڵام مەبەستم لەوەی نییە کە ئایا بە خوێندن فێر بووی بەڵێ بۆ نمونە یاریی نوێ لە مانگی ڕابردوو مانگ نا سێ چار مانگ ڕابردوو یاریێک بڵاو بە ناوی God of War ئەو God of War ە باسی کارەکتەرێک دەکا لە Norse mythology توندوتیژی تێدایە توندوتیژی تێدایە بەڵام ئەوەندە چیرۆکەکەی بەهێزە ئەوەندە چیرۆکەکەی مەعقولە کە gamer تەماشای دەکا و فێر دەبی و لێی دەخوێنێتەوە لە کارەکتەرەکە بایەوەی سێ چار کتابی باشە زۆر چاک کاک زانا تۆ تۆ چەند کتێبە خوێندووە چەند یاری کردووە؟ کتێب لە ڕاستی بەس بە خوێندن و هەتا جامیعە تا ماستەرم تەواو کرد کتێبم خوێندەوە دوایەوە وازم لە کتاب هێنا ئێستا لەم کتێبە دەیبینی ئێستا ئێستا بەڕاستی game دەکەم بەڵام وەک کاک ژیر گوتی من ئەو یعنی لە حالەتی game ی سوودم وەرگرتووە زۆر یعنی بۆ نمونە من حتا ئەو زانکۆیە کە چوون کە بە زمانی ئینگلیزی بوو لە چێوە سەری هەڵقوڵاوێت بۆ من وەرگیرام هەموو ئەوانی لەگەڵ من بوون لە مەکتەبی نمونەیی هاتبوون تەنها من لە مەکتەبی شەوان هاتبووم مەکتەب کەس تەسەوری ئەوەی نەدەکرد تەنها من لە گەمەی یاری هاتبووم لۆ لەبەر ئەوەی من فێرە ئەوە بووم. فێر بووم من ئەو کاتە حەزم چووە کە یاریم دەکرد تێنەدەگەیشتم ئەخ ناچار باشە. بووم خۆم فێرە زمان من پرسیارێکم لێی هەیە لێ فێر بووم فێر فەرموو. یعنی کە لە کتێب دابڕاوە دوای زانکۆ ئە، لەو لە هەموو ئەو یاریانەی کە سوودی لێ بینیوە هیچ شتی مرۆیی فێر بووە منش خەریک بوو پرسیارەکەم بڵێم من ئایا بە جدی سوودێکی تەواوی مەعریفی هەیە وەکو کتێب؟ نا ئەوە ڕاستیت پێ بڵێم سوودی مەعریفی نییە بەڵام هەندێک سوودی هەیە بۆ نمونە ئێستا هەندێک یاری هەیە لەسەر حربی عالەمیەکان بۆ نمونە باسی شتی مێژووی دەکەی هەندێک شت هەیە دەمەکانی تر لەگەڵ برادەران باسم دەکرد بۆ نمونە یاریەکەم لەو ڕۆژانە تەواو کرد باسی لەوە دەکرد لە داهاتوو مرۆڤ کە ڕۆبۆتی دروست دەکات ڕۆبۆت وای لێ دێ بیر دەکاتەوە لە جیای وەکو مرۆڤ هەستی هەیە شعوری هەیە هەستی خۆشەویستی و دەربڕینی هەیە ئەو مرۆڤان ئەو ڕۆبۆتانە وایان لێ دێ یعنی داوای حەقی خۆیان دەکەن وەکو ڕەش و سپیەکانی ئەمریکا یعنی ئەوە شتێکی فێرکردم دەرسێکی لەوەی فێر بووم یعنی ئینسان ئەگەر بێت و ڕۆبۆت یعنی بگاتەوە مەرحەلەیە دەبێ ئێمەش بیر لەوەی بکەینەوە کە مافیان پێ بدەین داوای مافی خۆیان ئاخر خۆ تۆ خۆت بەو جیلی ئێستا دانانێ ئەوانەی کە ئێستا سوود نابینن نا من تۆ ئێستا شارەزای من ئەزموونت ئەوە هەیە. شتێکی ترە من باسی یاری یاریەکانی ئێستا بکەین بەڕاستی لە لە تۆ خۆ لایەنی سوودی بەش لێ بینیوە؟ وەکو خۆم بەڵێ بەس دە باشە چۆن وا لەو گەنجانە بکەین کە کە ئێستا یاریەکەن لە دواوە سوودی لێ ببینن؟ بزانە ئەو یاریانەی کە cycle ن بۆ نمونە لە دەوروبەری یەک شتێ دەسوڕێتەوە چەکی پێیە دەتەقێنی لەگەر برادەرەکە یەکتر دەکوژن سوودی نییە. لەبەروەی نە زمانی تێدایە هیچ سوودێک لە یاری و هیچ نییە. نا ناگەنە یعنی هیچ تۆ نەتیجە پرسیار هەر کە سوودی سەلەمانی نییە ئەڵێ. پشتەوە. باش. من پێت دەڵێم سوودێک لە یاری سوودەکەی نییە نییە. لەبەروەی هەر نەتیجەی نییە لەبەروەی لەو خەر- خەریتەیە کە map ەکە من لە دژی تو شەڕ دەکەم تۆ لە سوودەکە تەنها ئەوەندەیە لەگەر یەک بازنەیەکی قسە زۆر دەکەن بازنەیەکی هاوڕێنە زۆر زیاتر لە ناو خراوان نییە. باسی باش. سوودەکان بکەم ئەو سوودانە باشە تۆ کتێبێک دەخوێنیتەوە باسی ژیان دەکات چۆن قەرار دەی لە ژیان چۆن سیقە بە خۆت بکەی ئەو شتانە کاتێک کە یاری دەکەی با ئەو یاریانە کە باس دەکەن تەقەکەرە کە سوودی نییە بەڵام سوودی هەیە سوودەکەی لە چییە منداڵێکی پێ ساڵان بینە با یاری شەڕ بکە تەقەکەر بکە ئەو منداڵە لە یەک لەحزە دەزانی چۆن خوێنەکەی بەخۆی خۆی چاکاتەوە چۆن تەقە بکە کێشی لەکنە چۆن تەواوەتە چۆن چەند فێری ئەکات؟ کردارێک خوا تێنەگەیشتم. چۆن چەند کردارێک لە چۆن یەک خوێنی لەحزە ئەکات؟ فێر دەبێت. ئەویان ڕەد فعل لەسەری دەکا ئەوە بە شێوازە جای چکە نانە جاکەی ئەمە جێ ئەخە بە ئەمە با ئەمە مەبەستم کەی لەوەیە ئەمە کەی سوودە با با بەس سوودی منداڵێک هەیە فێرە شەڕ سوودەکە لە بێ؟ چییە لە لە کوێیە؟ ژیانی لە ژیانی ڕاستەقینەی خۆی فێرە قەراردان دەبی بە شێوەیەکی خێرا باشە قەرار بدە لە لەوانەیە نەک location بیر بکاتەوە مەرج نییە ئەوجا وای قەرار تێ بدە بگا. باش کاک ژیر لەوانەیە location ی ئەو گەنجە ئەو مناڵە ئەو شوێنە مەنتیقەکەی شەڕ نەبێ ئێ باشە ئەو با شەڕەکە با ئەو با لەسەر توندتیژیەکە لە شەڕکردن یاسا با لەس لاچێ با لەسەر شەڕکردن شتێکت پێ بڵێم لە هەموو جیهان کاکە کاتێک game ێک بڵاوتەوە بۆ نمونە ئەو game ە ئەوە لەسەری نووسرایە 18 ساڵی باشە لەسەری نووسرایە 18 ساڵی وایە. ئێوە جێبەجێ ئەو دەکرێت لێرە؟ game ە لەگەڵتم مامۆستا ئەوە دەبی جێبەجێ پێویستە ناکرێت. لەسەر ئەو دایک و باوکانە کە ئەو یاری لە منداڵەکەیان دەکڕن بزانن منداڵەکەیان 18 ساڵە یاخود نا لۆ من لۆ من ئاسایی 18 ساڵی بکەم بەڵام لێ ناگەرم خوشکە بچووکەم یان برای بچووکەم ئەو یاریە بکە چونکە دەزانم 18 ساڵەوە نابی هەمان لە شێوە بۆی منیش بەڵام شتە لێرە چکەشەیە وانیە. سوودی کاکە ئێمە باسی چەند کەناڵ- جۆرێکیش هەیە پۆلێن ئێمە کراوە کەناڵەکان کۆنتڕۆڵ ئا، نەکراوە وایە. کەناڵەکە فلیمەکت بۆ دادەبەزێنن نووسراوە لە دوانزە ساڵ بەسەر و لە هەنج بەڵام لە دایک و ئەمە باوک لەمە دەبی هەست بە لەمەشا مەسئولیەت هەیە بکە. وەکو ئەڵێن کۆنتڕۆڵ ئی ئی ناکرێ. سی ئی تی و کۆنتڕۆڵ ناکرێ. ئێم و ئەی ئۆش هەیە یعنی وایە. بەپێی بەپێی ئەوە تەمەنەکان سیستەمی دابەش ئەمریکا وا کراوە. دەڵێ بەڵام سیستەمی ئەوروپا بەوە بە تەمەن ساڵەکە بە ساڵ. دەنووسی بە ساڵ. سوێن 18 ساڵ. بەڵام ئەوەش خۆی teen یعنی teenager بەڵێ. یعنی هەرزەکار هەرزەکار، ئێم یعنی بەڵێ. mature یعنی وایە، پێگەیشتوو وایە. ئەوانە هەمووی دەی باشە تێدەگەن تا کۆدەکان. چەندێک یعنی خێزانەکانی ئێمە باشە گرنگیان بەوە داوە کە یان یان دوکاندارەکان ئێستا لەوانەیە ئەمە بۆ 18 ساڵە باشە دەیداتە ساڵ شەش ساڵ. لەوانەیە بیا دەیاتە 6 ساڵ و 7 ساڵ دەیاتە 10 ساڵ 12 دەی ساڵ. کەواتە پێویستمان بە بەڵام چیە هەڵەیە. بۆی کە کۆنترۆڵی ئەوە بکەین باشە. بەڵام ئێستا لێرە ئیش حکوومەتە. بەڵێ بەڵێ لێرە لێرە مە دەزگامان دەوێت لەوێ دەزگا هەیە بەڵێ، ڕاستی بەڵێ. پێ دەڵێن parental controller parent control یان داک و باب کۆنترۆلی مناڵەکانی دەکات لەو بوارانە ئێستا لێرە لەناو پلەیستەیشن کۆد هەیە وا دەکات تۆ مناڵەکەت یعنی کۆنترۆلی دادەنێ هەر ئێکسبۆکس پلەیستەیشن نوێیەکان هەمووی کۆنترۆلی دادەنێ یاریەکی وا بخە سەرێ ئیش ناکا دایکە کۆدەکە لە کن دایکەکەیە هەتا دایکەکە نێ نەیکاتەوە کۆدەکەی بۆ هەر بۆ مۆبایلیش مۆبایلیش هەیتی مەسەلەن یوتیوب Kids هەیە بۆ منداڵان یوتیوب هەیە تا دایکەکە نەیکاتەوە یان ئەوە پێ دەڵێن ئەوە kids user مناڵ مناڵ ناتوانانی تا دایکەکە نەیکاتەوە نابێتەوە لەو حالەتە لە 18 ساڵ ئەوە ئەو ئەو کۆتای لە بۆ دادەنێ دەرێ لەوەندە ساڵی بەرەو سەر باش. game ەکە ئیش نەکە بەڵام لێرە لەبەروەی کە سەقافەتێکی وا نییە لە جیلی پێشوومان کە ئەوان چەند لە مێژەوە لەبەروەی کە دەستگایەک نییە لە بۆ ئەو بارانە بارەی گرنگی بۆ شتە نادەن تا بەڕاستی بەداخەوە. باشە باسی کۆمەڵە شتمان کرد لەولا باس کێشە ئەو دەرهاویشتە و کێشانەی کە لە ئەنجامی یاریکردنەوە دروست دەبن ئێمە بۆچوونی هەر ئەو گەنجانەمان وەرگرتووە لەبارەی ئەوەی ئایا یاریکردن نەبۆتە هۆی دروستبوونی کێشەی کۆمەڵایەتی بۆتان یان ئاخ ئایا کەسی تازەتان ناسیوە بۆچوونی ئەوان ئەبینین و ئەگەڕێنەوە بۆ گفتوگۆکان. بەهۆی ئەو یارییەوە هەتا ئێستا هیچ کێشە بۆ پەیوەندیە کۆمەڵاتیەکانت دروست نەبووە یان کەسی تازە و نەناسیوە؟ بەڵێ بێگومان ئەو گەمانەکە ئۆنڵاینە بێگومان نەفەری زیاتر و زیاتر دەناسی و پەیوەندی برادەراتی زیاتر دروست دەکەی سوودی زیاترە. باشە ئەی وەکو کە گرفت بۆ لایەنی کۆمەڵایەتی دروست بکا هاوڕێکانی یان خێزان بڵێی بەم شتە ئیزعاج ئەبن یان پێیان خۆش نەبێ شتی وا دروست بووە؟ خۆی هەیە بەس هەندێک نەفەر هەیە حەماسە دەیگریتن توڕە دەبیتن ئەو کێشە دروست دەکا بەس ئەگەر کەسێک لەسەر خۆی بی کێشە دروست ناکا. هیچ چیرۆکێکی لایە لەسەر ئەو حەم دروست بوونی حەماسیەتە وەکو نوکتە باسی کەی بۆم؟ بەخوای باوکم باوکم جارێک یاری کرد تاوڵە ئۆنڵاینە دۆڕاندی موبایلەکەی شکاند. لە ئۆنڵاینە زۆر کەسم ناسیە برادەری شەخسیم هەیە پێنج ساڵە برادەرمە لە ئۆنڵاین ناستیم بەهۆی گەمەکردنەوە. قەت نەبوویتە هۆی ئیزعاج بوون و یان دروست بوونی گرفت بۆ هاوڕێکان و دەوروبەرت بە بۆنەی یارییەکەوە؟ یانی لە کاتی توڕەبووندا ناو گەمەکردنێ؟ زۆر جار؟ زۆر جار. بۆچی بۆ توڕە؟ وەڵا بخۆی گەمەکردن کە تو گەمەی دەکەی تەواو دەچێت ناو یاریەکەوە گەر لعبەکی باش بی. لە بۆ ناسین نەفەری با نەفەری دوور دەناسی نەفەری نێزیک دەناسی بەس دووچی لە بۆ کێشەوە شتانە نا کێشەم لە بۆ مارە دروست نەبووە بە خۆشم دەیکەم ئاتاری بەخۆم گەمەکردنی ئێکس بۆکس وانە گەمەی دەکەم بەس زۆر کەمتر یعنی لە چاو هەموو خەرچی. باش. بەڵام بەشێک لە دایک و باوکانی ئێستە لەم کاتەیا بە بۆنەی زۆری یارییە ئەلکترۆنیەکان ئەوانەی ئەڵێ زۆر جار ماڵەکانمان ئەبێتە هۆی بێزارکردنمان. بە تاکید بە تاکید ڕۆژانە دێتە کنم کە کە داک و بابی مندالەکەیان ئەوەی دەستکانیان شکاندیە یان لێیان توڕە بووینە سەعی هەیە سەعیەکەی ناکاتن یان زیاتر پەیوەست دەبی کو برێ بچی برێ موئدمین دەبی بە ئاتاری کردن لە سبەی دادەنیشی هەتا ئێوارە ئەو یەعنی کاتە چیگە لە زۆر سەرف دەکا لەسەری. کەس زۆر باشم ناسیوە ئەم برادەرەشم لێرپانە ئەویشە لە کۆنسڵان ناسیمە و و زۆر زۆر برادەری کەشم لە کە لە سلێمانی ئەوانیشم ناسیوە زۆر کەسی باش. بینیمان بۆ چوونی ئەو گەنجانە کاک محەممەد بەڕاستی یاری ئەم یاریکردە هیچ کێشەی کۆمەڵایەتی لێکەوێتەوە یان یاری مۆبایل و ئۆنلاین بەڕای ئێوە؟ بە دڵنیاییەوە من پێم وایە ئەگەر لە دوا کارەساتی کۆمەڵایەتی و شێشی کۆمەڵایەتیەوە سەیری بکەین تەلاق و جیابوونەوەی ژن و مێردی لێکەوتوێتەوە بەڵێ ئەوەی عێراق ئەڵێ بەڵێ یعنی ئەمە ئەمە من نەک حاڵەتێکیش پرسیارەکە ئەوەیە لەوەیە خەڵچێک ئێستاوانەی کە زۆر لایەنگری ئەم یاریانیان یعنی من با کۆمنتێک بدەم وەکو لەگەر هاوڕیانیشم باسم کرد ئەمە دەبێ بکرێت یعنی هیچ کەسێک ناتوانێت برێ یاری نەکرد ئەمە شتێکی عالەمیە یعنی ئەمە بەشێکە لە ژیان باش یاری بەشێکە لە ژیان پیاسە و گشت بەشێکە لە ژیان خوێندنەوە بەشێکە لە ژیان نابی ئەوانەی زۆر کتێب دەخوێنەوە پێیان وابی ئەو خەڵکی کتێب ناخوێنتەوە هیچ نازانێ ئەوەی یاری دەکا پێی وابی ئەوی دیکە ژیان وەک چۆن پێویستی بە جۆرەها ڕەنگە ئاواش پێویستی بە هەموو شتێکە باش باشترین کەس ئەوەیە کە لە هەموو شتێک شتێک بزانێ من ئێستا پێم وایە نازانم مەگەر دوایە شتێکم فێر بکەن باشێ بێ بزانم باشە کاکە ژیر تۆ تۆ کێشەی کۆمەڵاتی بۆ دروست نەکردو یاری یان سوودی لێ بینیوە ئەوەی کە لە عێراق ڕوویدا لەسەر یاری پەبجی بە قەناعەتی خۆم ڕەش ئەو تەڵاقەکە ئەڵێ تەڵاقەکە بەڵێ. بە قەناعەتی خۆم ناکرێت یاریەکە لۆمە بکرێت ئەو دوو کەسە ئەگەر تێگەیشتوو بن لەسەر یاریەک تۆ تۆ زانی نوکتەکە لەسەر چییە بەڵێ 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 چیرۆکە لەسەر چییە باشە با باسی کاتە باسی چیرۆکەکەم بۆ تەمشا باس شتەشی دەکەم یاری لەسەر کۆمەڵگە ئەمە لە شوێنێک دەژین کوردستانە هەرێمی کوردستانە چوارچێوەی هەرێمی کوردستانە بەڵام لە وڵاتێک دەژین ناوی عێراقە باش باشە یاری لەگەر کۆمەڵگە سوودێکی گەلە زۆری دەبی ئەگەر ئەمە دەوڵەت باین ئەگەر ئێستا ئەمن ئەمە دەوڵەت باین مەسەلەن ئەو برادەرە یوتیوبەرە ئەگەر دەوڵەت بە location ەکەی خۆی دەکاتە کوردستان ئەو بەرهەمی بڵاوی دەکاتەوە کورد دەیبینی ئیسیفادەی دەبی لە بۆ خۆی بەڵام لەبەر ئەمە دەوڵەت خۆ دۆک و خۆ دۆک و خۆت خۆ سوودی لێبینی بەڵێ سوود سوودی ینی سوود لە یاری وەرگرت بەڵێ بەڵێ کەسی تازە و ناسی بەڵێ من لە کێشەی کۆمەڵاتی بۆ دروست نەکردووی نەخێر کێشەی کۆمەڵاتی دروست نەبووە زۆر کەسم لە ڕێی یاریەوە ناسیە زۆر کەسم زۆر کەسم لە ڕێی یاریەوە ناسیە نەفەر لە دەرەوەی وڵات لە ڕێی یاریەوە ناسیتم کۆمەڵگەی یاریمان هەیە لە page ەکانی ئینتەرنێت بڕۆ ببینن بە 40 هەزار 50 هەزار gamer ی کورد هەیە قسە لەگەڵ یەک دەکات باش وەڵام یارمەتی یەکتر دەدەن وەڵام لە کاتی پرسیارەکە و دامەوە کاک زانات من وەکو باسم کرد ئەو یاریانەی کە سوودیم لۆ بینیوە ئەو یاریانان کە بە تەنها خۆم کردووە بەڵام ئەوانەی کە فێر ینی education ە ئەو یاریانەی کە کۆمەلگا دەیکا خەڵک دەیکا لەگەر یەکەوە کێشەی زۆر لێکەوتەوە من ینی YouTube channel م هەیە لە یوتیوبەکەش باسم کرد بەرنمەیەکم هەبوو لەسەرەوە کە لە ئەم ساڵ لە ساڵی 2010 200 تەنها یەک نا 200 حالەت تەلاقدان لەسەر یاری Fortnite دەوێت Fortnite زیاتر لە PUBG 200 حالەت یعنی ئەوە لە وبسایتی وبسایتی divorce یان تەلاقدانی ڕسمی بەریتانیا حالەتێکی تکەش هەیە کە ڕوویدا لەو ماوەی لە ویلایەتی فلۆریدا گەنجێک یاری دەکرد لە شوێنێکی ئەوها بوو لە ناکاو هەستا دەمانچە دەرینا دوانی کوشت لە هاوڕێکانی تووڕە بوو عسەبی بوو یانیوان دوانی کوشت ئەوە بۆ کێشێکی زۆر گەورە تا شکاتیان لە کۆمپانیاکەش کرد یاریەکەش هەر ئەوە فوتبۆلی ئەمریکی بوو حالەتێک تریش هەیە مەسەلەن ئەوەی ئەڵمانیاش ئەوەی مناڵە سیانە ساڵەکەی کە لاسایی یاری GTA کردەوانێ چوو بەڵێ. سێ سیارەی فڕفان بوو بەناو خەڵکی کەوت وای بەڵێ. زانیەوەیە سیناریۆی یاریەکەی هێناوە جیهانی ڕاستی ئەوەی تری حالەتێک تریش هەیە بۆ نمونە کە سەرنجی ڕاکێشا ئەمە بوو دایکێک لە ئەمریکا اه، منداڵەکەی ئەو یاریە دەکا Fortnite تەمەنی دە ساڵە کارتی دایکەکەی بردبوو خۆش شەلە لە دایکە پارەی نییە فەقیرێ هەر ئەوەندەی هەبوو لە بانک هەزار دۆلاری بوو چوو هەر هەزار دۆلار شتی پێ کڕی بوو ئەخە لەوێ ئەجێ ئەو شکاتی لە کۆمپانیاکە وتی یعنی ئەو منداڵە نازانی ئێوە پارە هەر دەدا وەری دەگرن و کۆمپانیاکەش تا ئێستا وەڵامی نەداتەوە. من من comment ێک بدەم لەسەر هەردووکیان یعنی باوەڕ بکە چ ئەوەی کە ئەو باسی سوودەکانی کرد چ کە ئەویش ینی لە خۆی هەرچەندە کەسێکی شارەزا و gamer ە و بەڵام هات هەموو ینی بەشێک ینی نەک هەموو ینی بەشێکی زۆر کەمی لە ئەو لایەنانە باس شتە خراپەکان. کە زەرەر بوونە لەم یاریە من دڵنیام کە ئەگەر بێت و search ێک بکەین و لیژنەیەکی پسپۆر بێ تەنها لە کوردستان و لە کافتریاکان و ئەو خێزانانە بە sample وەربگرین بە نمونە وەربگرین زەرەرەکانی زۆر زۆر لەوەی گەورەترە زۆر زۆر لەوەی گەورەترە باوەڕ باوەڕکەن هاوڕێیان زانی زەرەرەکانی چییە خۆمە لە خۆی. اعتراف و تەئیدێکیش قسەیەکی منی کرد کە لۆ نمونە ئەگەر ئەمە دەوڵەت بایەن وەکو کوردستان ئەو بابەتە دەمانتوانی وەکو بابەتێکی دەوڵەتداری سیاسی جیهانی دەرەوە خۆمانی پێ بناسێنین ئەم گەنجە چەندە لێ هاتوو بێ چەندە کارەکتەرێکی گەورە بێ هەر local ە هەر لەناو خۆی لەناو بازنەیەکی بچووک دەسوڕێتەوە ئەمە ئەمەی کە ئەو باسی دەکا یعنی من لەگەڵ ڕێزم بۆ ڕەئیەکەی ئەوە سوود نییە کە ئەو ناوی لێ نایە سوود خەڵکێکی یعنی بە ئۆنلاین خەڵکێک ناسی و ئەمە پەیوەندی کۆمەڵایەتەکان نییە تۆ پەیوەندی کۆمەڵایەتەکان لەسەر ئەساسی دروستکردنی پەیوەندی کۆمەڵاتی لە خەڵکێکی دەرەوە لە دایک و باوکی خۆت دوورکەوتیەوە لە کەسە نزیکانی خۆت یعنی ئەمانە خۆیان من هەن نەک هەر ئەم دوو هاوڕێیە دەیان هاوڕێ و کەس و کاری دەوروبەری خۆم نزیکانی خۆم کە بەو یاری خەریکن گۆشەگیرن ئێستا یعنی گۆشەگیرە باوەڕ دەکەیت تۆ سیرکە یەک لەو شتانەی کە لەناو خێزانەکان خۆشەوەی بەیەکەوە گەشت دەکەن تۆ سیرکە ئەوانە ئەو ڕۆژە ئاسوودەن کە ماڵەوەیان گەشت دەکەن وا لە ماڵەوە بەجێ بمینێن یعنی هەموو هیوایەتەکەیان ئیتر هەر گەشت یعنی خواردن یەکێک ئەمە لە خواردنەکە ئەمە ئەم مەجلیسی کۆمەڵایەتی کە باوکو باشترین شوێن بۆ پەروەردەی منداڵ کە دایک و باوک بەیەکەوە کۆیان دەکات و گوێی بۆ دەگرن ئەو کاتێک کە بێکەوە نان دەخۆن ئەمانە یا ئەخیری دێن یا پێشووتر شتێکیان خواردووە یعنی قەت بەیەکەوە کۆنابنەوە خوشک و براکان ئێستا لەگەر یەک بێگانە لە مەجلیسەکان من دەمەوێت ئاخر شت بڵێم لەسەر ئەم بابەتە باوەڕ بکە ئەمە یعنی ئەمان خۆیان نمونی ئەمەیان هیناوە بۆ نمونە تۆ سیر کەمە ستاندەری جیهانی بە تایبەتی لە ئەوروپا و هەموو ئەفلامانەی عرضیش دەکرێت کاکە ئێستا لەوەی خەڵک بڵێن ئەی ئیشی چیە ئەمە ئەمن ڕاستە یعنی وەک وەک ئەوان باسیان کرد ئەمە لە خۆی لە ڕووی تەکنەلۆژیاوە کۆدێکی تایبەت هەیە لەسەر ئەو ئامێرانە دەتواندرێ دابندرێ کۆنتترۆلەکە لە دەست دایک و باوک بێ بەڵام پرسیارەکە ئەوەیە دایک و باوک ئەمە نازانن یعنی ئەوان گەنج خۆی پێویست نییە هۆشیار بێ لەوە. ئەمە گەنجەکە هۆشیار نییە خۆی چونکە گەنجەکە پێی وایە مافی ئەوەی هەیە هەر یاریێک مەبەستی بێ ئەمە لە بازار پێویستی بە کۆنتترۆلە موسساتی دەوڵەت موسسەی تایبەت لە وڵاتان ئەوەی ئەوان باسی دەکەن کاکە بە سیستەم بەڕێوە دەچێ ئەمە یعنی تۆ تۆ سیرکە نمونی ئەم کەسێک کە دەماچەکەی دەرهێنا گرنتی چی ئێستا لەم کافتریای لەم شوێنەوە دانیشتین دایان گەنج دەماچەی پێ نەبی تووشم حاڵەتە بێ بەڵام شتێک هەیە تەمشاک ئەمە ناکرێ کە کەنجێک دەماسەشی دەرینا لۆمە یاری بکەین داعش هەزار کەسی دیکە هەیە دەماس دەردێنی و gamer یش نییە لە 1001 کەسە ئەو کەسە بەخۆی لای نەخۆشی دەروونی هەبێ بەڵام ئێستا ئەو GTA ئەو ئەو کەسێک کە لاسای driver ی کردو لە کوردستان ئەوەی لاسای driver ی کردو لە کوردستان خۆی دانی پێنا دانی پێدانا بەڵام ئەوە لە خوار هەدە ساڵە غەڵەتە ئەو یاری هەرکردێ لە ئەساسەوە لە ئەساسەوە غەڵەتە و یاری کرێت ئەو یاری سەرو هەدە ساڵیە بەڵام هەتا نەکرین نەبینە دەوڵەتیش ئەوشتە ڕێک ناخرێت شتێکی زۆر گرنگ هەیە من لەبیرم چی باسی کەم ئێستا کێشەکەی من بابان لە دەرەوە بینەوە ناو خۆمان ناو خۆمان من ئێستا ڕۆژانە یان ئێستا من gamer م بەڵام وەکو بەسەلێ سایق مایکل شوماخەر وتی ئەو کەسە سایقە کە سەبر لێ دەخوڕی منش کە gamer م لەسەرما کە بڵێم game بەو شێوە ناکری بەو شێوە یعنی من ئێستا ڕاستە game دەکەم بەڵام بەو شێوەی کە باسی دەکەم نابی بکرێت ڕاستە بۆ نمونە ئێستا دوێنێ چوومە دەلاک کابرا ئاگای لە من نەبوو دەمێک بوو دانیشتبووم هەر پێنج کەس لێ بوو ئەو برادەرم سوێن دەخوا دەگۆ ڕۆژە چوومە دکتۆر دکتۆرەکە دانیشتی بۆستە باوە بکوژم باوە تەواوکەم باوە نەفەرە بکوژم یعنی ئەوە ئێستا مشکلەکە ئەوەیە ڕۆژانە لە ژیانی ڕۆژانەمان هەستی پێ دەکەین کاری لێمان کردووە تەجیلی شتەکانمان دەکا شوێنی ژیانی گرتووەتەوە شوێنی جوانی گرتووەتەوە شوێنی وەزیفەی گرتووەتەوە شوێنی بەیەکەوە گونجان و گەشت و سەفری گرتوتەوە شوێنی یەک شت ماوە بیگرێتەوە ئەگەر بێت و یاریەکە هەست دەکەم خەریکە ئەگەن بە نەتیجەیەک جا با پێشەوی بگەن بە نەتیجەیەک من لە دواترە بۆچوونی هەر یەکێکمان لە ئێوەمان ئەوێ بزانین لەم کۆی ئەم گفتوگۆیە گەشتون بەچی بەڵام پێشەوە من و کاک محەممەد سێرتانەکەین تۆ و کاکە ژیریش یاریەکمان بۆ بکەم بزان ئەبین بە حەکەم چۆنە منشی نازانم بەوەی باشە لە حەکەمیش نازانم یاری ئەگەر ئەو هاکە لە ئاخیری ئەو برا زۆر باشە ئەخە بەڕێی خۆی زۆر باش دیارە ئەو جۆرە بەرنامانە یعنی هەر بەرنمەیە کە لەسەر دیاردەی کۆمەڵایەتی بین ناو ئەو دیاردانەی کە ناو کۆمەڵگا بە وەکو مەوجە دێن و دەڕۆن، من بۆیە بە باشی دەبینم، بۆیە بە باشی دەزانم، بیر و ڕا جیاوازەکان ئاڵوگۆڕ دەکرێن، لە دەرەنجامدا تۆ دەگەی ئەوەی هەم لایەنی سلبیات هەم لایەنی ئیجابیاتی ئەم دیاردە کۆمەڵایەتیانە هەڵبسەنگێنی، دواتر بۆت دەردەکەوێ کە دەتوانی بە چ پلان و بەرنامەیەک مامەڵە لەگەڵ ئەم کاریگەری ئەم ڕووداوانە بکەیت و ئەم دیاردانەش بگونجێنی لەگەڵ کۆمەڵگا و وایان لێ بکەی لە نەتیجە بە زەرەری هاوڵاتی و تاکی ئەم کۆمەڵگا یەکلا نەبێتەوە و پلانیشی بۆ دابنێی بۆ داهاتوو بتانی بە قازانج و بە سوودی گەنجانی ئەم وڵاتە یەکلا بێتەوە بۆیە ئێمە لەو بەرنامە گەیشتینە کۆمەڵێک خاڵی هاوبەش کە پێمان وایە ئەم یاریانە ئەگەر چی شتێکی تازەن لۆ ئەم وڵات و بۆ ئەم ناوچەیە بەڵام بەڕاستی لەم قۆناغەدا زەرەریان زۆر بووە لە ناو کۆمەڵگەی کوردەواری. بە بڕوای من یاری سوودێکی زۆر زۆری بۆ کۆمەڵگا دەبی بۆ تاک دەبی بۆ هەموو کەسێک دەبی کە یاری دەکا بەڵام پێویستە سنوور هەبی منداڵی خوار 18 ساڵان پێویست ناکە گەمەی سەروو 18 ساڵان بکە پێویستە لەسەر دایک و باوکان جۆرە یاریەکان بۆ منداڵەکانیان تهدید بکەن دیاری بکەن کە پێویستە ئەو یاریانە بکەن پەیامێکی مێ لە بۆ کەسانی یاری PUBG و Fortnite دەکەن تکایە تکایە یاریەکە کەم کەنەوە لەبەرەوەی جیهانی game ی ناشرین کردێ game بەس PUBG Fortnite نییە game چیڕۆکی هەیە game نەوعی هەیە زیاتر با ئەو game انە بکەن کە سوودیان هەیە زمان فێر دەبین و ئەو game انەی کە ئایندەت لە بۆ دروست دەکە ئەو game انەی کە لە ڕووی فکریەوە یارمەتیت دەدا پێویستە ئەو یاریانە بکەن کە سوودیان لە بۆ هەر هەموو کەسەکە. بە بڕوای من گەمە یاری وەکو یاری پێویستە بەو جۆرەی ئێستا کە دەکرێت نەکرێ بەڕاستی بەو جۆرەیە کۆمەڵگای ناشرین دەکا پێشتر یعنی یاری جیاواز بوو لەگەرەوەی ئێستا ئێستا بوویتە دیاردە لە هەموو شوێنێک وەکو گوتم کاری لە کۆمەڵگا کردووە ئەنجا بۆ ئەوەی کە ئەم لەم نەبێتە کارەسات نەبێتە کێشەی زیاتر دروست نەبێت خەڵک پێویستە هۆشیار بێتەوە game کردن چۆنە game بەکاربیێنێ وەکو سوودوەرگرتن وەکو education وەکو لێ فێربوون هەر بۆ بۆنەیە من channel ێکم دانا ئێستا بە ناوی زی گەیم بۆ کەسە بۆ کەسانەی کە خەڵک فێر بن دایمەن یانی فێریان دەکەم چۆن یاریکردن چۆنەوە جیهانی gaming چییە ئەوە نییە کە ئێستا دەبینن زۆر بە تەسکی و بە باریکی سەیری دەکەن جیهانی gaming زۆر زۆر لەوە زیاترە ناتوانین لێ هەڵێن ئێستا ئێمە لە جیهانێکی عولەمین ناتوانین لە gaming هەڵێن بەڵام دەتوانین بە شێوازێکی ڕاستەقینە بیکەین وەکو خەڵکانی تر لە جیهان.